برای خدای بخشنده مهربان صلوات علیه بر برزان من محمد کمالم برنامه دیداری تایبەتی ام جرمان هنا و تا قزای پنجون ولم قزا ولم دیدار تایبەتە و ولام بهم و پرسیارن ورد گرمو کله سری دارو برای وردنی ام قزا هن بمیون داری برای زنا رحمان قائم قمی قزای پنجون کبا پرسی یکی داری قزا کیا کاک زنا سپاس بو آمده بونید سپاس بو زور سپاس هر واه به شکل روزنامه نوسان و چالاگوانانی مدنی قزا گشمان لکلا سپاس بو و سپاس بو آمده متر ارک تانکیشا زور سپاس کاک زنا اگر بکریت با کورتی پنجون پی بناسینی بنای خوای مهربان قزای پنجون شکل قزا کان سر به پارێزگای سلێمانی و قەزایەکی سنوریە نزیکەی 1126 کیلۆمەتر دووجایە کە دوو ناحیە لەخۆ ئەگرێت ناحیە گرمە و ناو پارێز و 201 گوندە سنوورەکەمانە هەیە ئەوە ناوچەیەکی کوێستانیە بەڵێ کاک زانە ناوچەی سنووری هەر لە زۆر جا گرفتی زۆر زۆری تێدا یعنی هەر لە هەبوونی مینەوە هەتا دوورەدەستی خزمەتگوزاری گرفتەکانی ئەم ناوچەیە بە گشتی چین لراسیه ما وکو ناوچیشی سنوری حدودا 105 کیلومتر سنورمان لگال ایران هیا کاتی خویم ناوچانه ناوچیک بو که شوینی شرگه بو اما وای کردو که زور بین ناوچ شاخه و کان منو بشیل دشت کان من مینه چی زور چین راوی کنی زکی تا 57 میلیون متر دو جا ناوچه که من لمن پانک راوتا و وای چیش که لو گرفتانه او بو همیشه بو حکم شوینی شرگه بو ویران کراو پنجون چند جار هم توشی راگواستن بو هم توشی ویران کردن بو کما وای کردو گشه کردنی پنجون و کشارک دواب کبید هەرچەند لە دوای راپەڕین و حکومەتی هەرێمی کوردستان بەسیاودانی گەیاندۆتە قەزای پێنجوێن بەڵام وەکو پێنجوێنیەکان و وەکو پێنجوێنیەک تموحمان زیاترە لەوەی خزمەتی زیاتر بە قەزاکەمان بکرێن کاک زانە پرسیارێکی زۆر لەسەر داهاتی مەرزی باشماخ هەیە یعنی داهاتی مەرزی باشماخ وەک چۆن بۆتە شادەمارێکی داهات بۆ حکومەتی هەرێمی کوردستان توانیوێتی ببێتە چارەسەری گرفتی هاوڵاتیەکانی ئەم قەزایە توانیوێتی بەشێک لە گرفتەکانیان چارەسەر بکات پێنجوێن لە ڕابردوو ناوەندی بازرگانی بووە لە کوردستانە بەڵام بەداخەوە ئێستا بووەتە ناوچەیەک ڕاگوزەری بازرگانیە تەنها لەم ڕێگانەوە کاڵاکان تێپەڕێنێک پێنجوێن بووبێتە بە ناوەندێک کە نوێنەری شەریکەکان و کۆمپانیەکان لە سنووری قەزاکابن داهاتی باشماخ ئەونەی من ئاگادارم داهاتەکەی ساڵانە مانگانە ئەخرێتە سەر حسابی بانقی وەزارەتی دارایی بەڵام بەداخەوە ئێمە چەند جارێ داوامان کردووە بە ڕەسمی پێشەوەی من بم بە قایم قام و ساڵانی ڕابردوش داوای ئەوە کراوە کە بەشێک لە داهاتی سنووری قەزای پێنجوێن بە تایبەتی هەردوو مەرزی باشماخ و سەیران بن بۆ سنووری قەزاکە و بۆ خزمەتگوزاری لە قەزاکە خەرج بکرێ بە تایبەتی ڕێگە و بانوشینگە بەڵام بەداخەوە هەتا ئێستا نەمانتوانی و ئێمە هەوڵێکی زۆرمان بووە بەڵام بەداخەوە پەرلەمان پێکی کەوت چونکە پێویستی بە یاسایەکە لە پەرلەمانەوە دەربچێت پێت هەروایە بتوانرێت داهاتی مەرزی باشماخ ساڵانێکی تریان بخیرێتە خزمەتی هاوڵاتیەکانی ئەم ناوچەیە وەکو دەبینی لەو پێما بێت لە 2007ەوە کە وە بە مەرزێکی نێودەوڵەتی کرا بە مەرزێکی نێودەوڵەتی ئەوەندەی کە گرفتی بۆ قەزاکە دروست کردووە بە خراپکردنی جادەکەی وە بە پیسکردنی ژینگەی ئەم قەزایە ئەوەندە نەبۆتە چارەسەر بۆ خەمەکانی ئەم قەزایە و دانیشتوانی ئێمە لە هەوڵەکانمان بێئومێد نابین لە ڕاستیا ئێمەش لێرە نەمێنین وەکو پێنجوێن وەکو پێنجوێنەکان هەمومان لە هەوڵی ئەوان کە بەشێک لە داهاتی ئەو سنورانە بۆ خەڵکی پێنجوێن دابین کرێت چونکە چۆن ئەو ناوچانی کە نەوتیان تیاە و بەشێک لە پارەی نەوتەکە بە ناوی پترۆدۆلارەوە خەرجەکرێتەوە بۆ سنووری قەزاکە یان پارێزگاکە ئێمەش لێرە لەو هەوڵە بەردەوامە بین ڕاستە مەرزانە بەشێکی مەسەن زەرەریان گەیاندوو بە ژینگەمان بە سروشمان بە جادە و بانمان بەڵام لەسەرێکی کێشەوە کەم تا زۆر هەلیکاری بۆ خەڵکی سنوورەکەمان ڕەخساندوێت ئەم هەلیکارە لە کاری بچووکەوە بێت هەتا ئاگاتە ئەوەی کە لە هەندێ جۆری بازرگانیە خەڵکی ناوچەکە بەشدارە باش کاک زانە بەدەر لە بوونی دوو مەرزی نێودەوڵەتی لەم ناوچەیە پێنجوێن خاوەنی 13 جۆر لە سامانی سروشتییە تا چەند توانیتوانە ئەم پەیامە بە حکومەت بگەین کە ئیسفادەی لێ بکات بۆ قەزاکە و لە پێناو قەزاکە و هەم حکومەتی شاسەر بکرێت لە ساڵانی ڕابردوو لە ڕژەمی کە حکومەتی ڕژەمی بەعزدا ئەو کات سوودی لە کانزاکانی ئەم ناوچە بینیوە ناردوێتی بۆ بەسرە کە نزیکەی 1000 کیلۆمەتر لە قەزای پێنجوێنەوە دوورە یعنی بۆ حکومەت ناتوانێت ئەمە بکات سوود لە کانزای ئەم ناوچەی وەربگرێت ئەگەر خۆشی نەتوانێت وەبەرهێنانی تێدا بکات خۆ دەتوانێت بینێتە دەروی هەرێمی کوردستان تا چەند توانیتان ئەم پەیامە بە حکومەت بگێنن کە شتێکی وارم ناوچەیە داهەیە و دەتوانین ئیسفادەی لێ بکەن نعم.
لە ڕاستە بە پێی مەسحانەی کراوە نزیکەی 13 جۆر کانزە لە سنووری قەزاکەمانە هەیە، هەر لە منگەنیس و مسوخ، ئاڵتون و یۆرانیۆم و بەردی گرانبەها. قانونێکی پێوتەیە قانونی ئیستیسماری مەعادنەکان، بەداخەوە ئەم قانونە ڕێگرە لەوەی کە بەشێک لەو مەسەن داهاتەی لەو مادانەوە دەسەکەی بۆ سنووری قەزاکە خەرج بکرێ. ئێمە ئەمیشمان لە بەرچاو نەگرتووە، داوامان کردووە کە ئەو ئیستیسمار لەو معادنانە لەو کانزانە بکرێ، بەڵام ئەوەی کە ڕێگر بووە هەتا ئێستا جەدوای ئیقتیسادی ئەو کانانە تا ئێستا بەتەواوەتی نەکراوە، چونکە بۆی بزانین لە ڕووی ئابووریەوە بەرهەمهێنان لەم کانانە تا چەنە لە ڕووی ئابووریەوە ئابوریانە ئەکەوێتەوە، چونکە تۆ ناکرێ مەسەن لە کانێکە ئەوە بەرهێنان بکەیت و بە زەرەر بشکێتەوە. تاان ئێمە داوایەوەمان کرد ئەگەر بکرێت کارگەی ئاسن دابنرێت لە سنووری قەزاکەمانە، هەتا ئێستا لە دیراسەکردن یا چەند کۆمپانیاکیش هاتوونەتە سنوورەکەوە، بەڵام هەتا ئێستا وەڵامیان دەستنەکەوت و ئایا کارکردن تیابێت شێوێک لە شێوەکان ئابوریەیان. زۆر باش کاکزانە. زۆرجار ناوچەی پێنجوێن وەکو ناوچەیەکی کشتوگاڵی ناو دەبێت، بەڵام بەدەر نییە لە گرفت وەکو هەر ناوچەیەکی تری هەرێمی کوردستان. بەڵام پێنجوێن بە حکومەوەی کە حکومەتی هەرێمی کوردستان ئیسفادەیەکی باشی لە بەرهەمی شووتی و تەماتەی کردووە، بە شێوازێکی زۆر زۆر جار باس لەوە دەکرێت کە دەتوانێت داهاتی یان پێداویستی حکومەتی هەرێمی کوردستان پڕ بکاتەوە. زۆر جار گوێمان لە ناڕەزایی جوتیاران دەبێت بەوەی کە بەرهەمەکانی خۆیان بە فیڕۆ دەنیان ڕێگربن لە هاتنە ناوەی بەرهەمی دەرەکی تەماتە. بینیمان لە ڕابردوودا کە پێوا بێت لە مەرزی باشماخ بوو کە ڕێگەیانەیە بەشێک لەو تەماتانەیەکە لە دەرەوە هاوردەکراون بێنە ناو هەرێمی کوردستانەوە. لە ڕاستە سنووری قەزای پێنجوێن بە تایبەتی سنووری ناحیەی گەرمک و دەشتەکانی قەزای پێنجوێن، ئەمە لە ڕووی زەوی کشتوکاڵی و زەوی زۆر بەپیتن و ناحیەی ناوپارێزیشمان لە ڕووی باغداریەوە، شوێنی باشی تیابە و باغداری. ئێمە لە پێنجوێن نەک لە پێنجوێن لە تەواوی کوردستانە یەک کێشەمان هەیە، کێشەی ساختکردنەوەی بەرهەمە، چونکە ئێمە لە کوردستان ئەوەی ڕێژەی دانیشتوانمان نزیکەی 5 ملیۆنە. ئەمە بەرهەمێکە لە سنووری قەزای پێنجوێنە بەرهەمیە. من بۆ خۆم ئەندامی لیژنەی باڵایی مەسەن پەرەپێدانی کەرتی کشتوکاڵیم لە سنووری پارێزگای سلێمانیە بە پێ و داهاتانی کە لەو کۆبوونەوانە ئاخرێتە ڕوو، بەتایبەتی لە وەرزی پێگەشتنی بەرهەمە پێنجوێن تەختەی بازاڕەکانی تەواوی مەسەلەن پارێزگاکانی کوردستان هەتا هەولێر و بە تەنانەت تا کەرکووکی شەکە لە تەماتەی، لە شووتی، لە کوولەکەی، لە خیاری، لەو بەرهەمانی کە لەم سنوورا هەیە. بەڵام ئێمە پارەکە تووشی حاڵەتێ بووین جوتیارێکی زۆرمان زەرەری کردبوو، داوانەکردن بەرهەمانە لە سنووری ئێرانەوە ڕێگری لێ بکرێ، هەرچەندە حکومەتی هەرێم باجی خستبووە سەر کە هەر کیلۆیەکی 250 دیناری خستبووە سەر، بەڵام ئەوان داوایان کرد کە باجەکە زیاتر بکرێ. ئێمە بۆ خۆمان وەکو ئیدارەی قەزا بە هاوکاری دەروازەی بەڕێوەبەرایەتی دەروازەی باشماخ و بەڕێوەبەرایەتی گومرکی باشماخ و کشتوکاڵی پێنجوێن هاتین ڕێگریمان کرد لەوەی بۆ ماوەی مانگێک هیچ بەرهەمێکی کشتوکاڵی لەو سنوورانەیەتە ناو هەرێمی کوردستانەوە. و وەزارەتی کشتوکاڵیش بە ڕێز وەزیری کشتوکاڵ بڕیاریە کە باج لە 250 بگۆڕێ بۆ 350 دینار. ئەمە باش بوو بۆ جوتیاران دەستکەوتێ بوو. گرفتەکانی کشتوکاڵ لێرە چین؟ وەکو وەزارەتی کشتوکاڵیان بڵێن بەڕێوەبەرایەتی کشتوکاڵ لێرە هەیە، گرفتەکانی ئێوە چین؟ ئێمە لە ڕاستیە بە دەرەجەیەک ساختکردنەوەی بەرهەمە و بە دەرەجەی دوو نەبوونی ساردخانەیە بۆ هەڵگرتنی بەرهەمەکان، چونکە ئێمە کە ساردخانە نەبوو لە سنوورەکە ئەوە و کاتە بەرهەمەکانمانە بێ بە زووی لە بازاڕ ساختکەینەوە، چونکە تێکەچێت کە مژواکابین بەرهەمە بێ زۆر بە هەرزان بفرۆشین. بەڵام لە وڵاتانی دراوسێ ساردخانە هەیە زستان کە ئێمە تەماتە کیلۆی 2000 پێین لەو ساردخانانی ئەوانەوە بۆمانێ کە نەوعێتی بەرهەمەکەی بەخێ بەرهەمی پێنجوێن باش نییە. یەکێکی کە لەو کێشانەیە بە بۆنی قەیرانی دارایی تووشی برا جوتیارەکانمان بووە یان تووشی باخەوانەکانمان بووە، ەیەک بەڕاستی دوو ساڵە هیچ دعمێکە یعنی شایانی باسکردن بێ بۆ برا جوتیارەکانمان یە هەر لە موادی سەمادەوە و هەم لە ڕێنمایی کشتوکاڵیەوە، چونکە تۆ پێنجوێن کە ناوچەیەکی کشتوکاڵیە بێ کۆمەڵی ئەندازیار کە هەمانە لە سنوورەکە تەخەرروجیان کردو دانەمەسان، ئەمانە ئەبێ ئیشرافی زێو کشتوکاڵیەکان کان ڕێنمایی کشتوکاڵی بن بە برا جوتیارەکان بووی بێ بە پێی پێشکەوتنەکان ئێمە کەرتی کشتوکاڵی پێشخەین لەو شێوە کلاسیکیەوە بیگۆڕن بە شێوەیەکی مۆدرن. هەرچەند خۆشبەختانە ئێستا برا جوتیارەکان لە سنوور قەزای پێنجوێنە بە هەولی شەخسی خۆیان ئەمان تێپەڕاندو و هەوڵێن کشتوکاڵ بە شێوەیەکی پێشکەوتوو بکرێت. تاچەند دیارینەکردنی سنووری شارەوانی لەم قەزایە بۆ دەگرفت بۆ بەڕێوەبەرایەتی کشتوکاڵی ئێرە؟
ئێمە یەک کێشەمان هەیە لە سنووری خەزای پێنجوێنا، کێشەی ماستەر پلانە کە بداخەوە کاتی خۆی ڕێکخرا کۆمپانیەک هاتووە لە عەقدێکی کردووە لەگەڵ حکومەتی هەرێمی کوردستانە. ئەم عەقدە لەم ماوەی ڕابردووە ئەویان پێوتین کە بە کۆتایی هاتووە ئەو داتانی کۆکراوەتەوە، ناتوانین ئیستیفادەی لێکەین وەکو ماستەر پلان، تەنها وەکو دیکۆمنتی راوەتە دەستمان. ئەمە وای کردووە ئێمە سنوورەکانمان تێکەڵ بێ، ئەم تێکەڵبوونی سنوورانە کە سنووری کشتوکاڵ و سنووری شارەوانی واکە هەندێک مەسئولیت هەیە بە تایبەتی لە دیاردەی تەجاوزە دیار نەبێ مەسئولیتەکە لە سەرشانی کێ. ئێمە داوامان لە شارەوانی کرد کە سنووریان دیاری بکەن. شارەوانی پێیان وتین ئێمە لە بەرەوەی سەتەلایت ئیمەیجمان نییە ناتوانین سنوور دیاری بکەن. خۆشبەختانە ئێمە لە ساڵی ڕابردووە بە ستافێکی باشی ئەندازیاران و ڕووپێوی سنووری خەزاکە بە شێوەیەکی خۆبەخشانە هەستاین لە ڕێگەی کۆمپانیایەکەوە لە ئێران سەتەلایت ئیمەیجەکە مان کڕی و لە ئێستا قۆناغی یەکەمی بە جیایەسکردنی سنووری خەزای پێنجوێن کۆتایی هاتووە و قۆناغی دووەمیشی شەڵا بە زووی ئیشی لەسەر یەکەین کە ئەمە واکە بەشێک لە گرفتەکان و دیار نەبوونی مەسئولیەتی کارەکان و بکە کە هەر یەکیان ڕۆڵ و مەسئولیەتی خۆی بۆ دیاری بکە. کاک زارا جەنابتان، وەکو قایمخانی قەزای پێنجوێن تا چەند گرنگیتان بە لایانی گەشت و گوزار داوە؟ لاری گەشت و گوزار ئێرە چەند گرفتێکی سەرەکی هەیە بۆ نمونە نەبوونی ڕێگایەکی گونجاوە، نەبوونی بنگێکی گەشت و گوزاریە و نەبوونی ڕەنیشاندەری گەشتیارێک کە ئەمە ئەتوان سوود لە گەنجەکانی ئەم قەزایە وەربگرن لە دەچوانی زمانی و دەچوانی گەشت و گوزار. ئەین تا ئێستا بۆ ئەمانە نەکراوە. بەڵام لە ڕاستیە ساوامان لێ هاتووە هەرچیەکە وێ هەرەڵێن قەیرانی دارەیە، بەڵام بەڕاستی قەیرانی داراییە. ئێمە بۆ خۆمان لە سنووری قەزای پێنجوێنەوە، من کە دوو ساڵ و سێ مانگە لە سنووری ئەم قەزام، تەنها لە ساڵی یەکەمی دەست بەکاربوونمانە ئەویش لە بودجێی بەرەپێدانی پارێزگاکان کە وفری نەوتی پێڵێن یەک و دوو سێ نزیکەی 600 ملیۆن دینارمان بەدەستێناوە بۆ سنووری قەزای پێنجوێن، وەکو ڕێژە کە بەردەستمان کەوتووە ئەویش بە هەردوو ناحی گەرمک و ناوپارێز و هەندێک کەم کورتی لە خەستەخانە و لە کارەبا و ڕێگەوبانی ناوشارمان پێچا کردووە. هیچ جێکمان نییە بۆی پەرە بەکردی کەشتیاری بێن. تەنها یەک دوو پرۆژه هەیە لە سنووری خەزاکە کە کرا، ئەویش بەڕاستی و خەڵکی بۆ خۆی ئەوازانێ، مەسەلەن ئەوەی کە لەویا خەرج کراوە کە لە نزیکی گوندی کێل و مەسۆیە، ئەگەر لە سەیرانگای کۆڵی خەرج بکرایە جوابدانەوەی باشترە بوو بۆ خەڵکی. پێنجوێن بۆ خۆی سروشتێکی جوانی هەیە، یعنی پێویستی بەو نییە زۆر خۆی هلاکەی لە کردی کەشتیاریە. تەنها ئەوەی ئەوێ ئەو ئەندازیار و کەسانەی لە بواری گەشتیاریە ئیش کەن و مەسەلەن مەسئولن لە کەرتی گەشتیاری لە سنووری پارێزگای سلێمان سەلیقەی ئەوێ بەکاری بن پارە لە کوێی گەشتیاریە خەرجەکرێ، ئەو پارەی لە دەشتێکا خەرجێکی ئەگەر لە شاخێکا خەرجی بکەی جوابدانەوەی گەشتیاری باشترە بێ، هەم بۆ ئەوەی خەڵک زیاتر ڕاپێشێەوە، هەم بۆ ئەوەی تێچوویەکی کەمتریە بێ، چونکە پێویستی بە سەوزکردن نیە و زۆربەی شوێنەکان ئێمەکانی و ئاوی هەیە، پێویستی بە ئاوڕاکێشان نیە. بە تایبەتی ئێمە سەیرانگای گۆڵێمان هەیە کە بۆ خۆی تەنها سروشتیە، جنا هیچی کە نیە. کاک زاراتاژن، گرنگیتان بە سەوزکردنی ناوچەی پێنجوێندارە؟ وەکو دیارە نزیکەی دوو باخشە تاوەکو ئێستا تەواو نەکراوە، جەنابتان لە ماوەی ڕابردوودا ئەیەن بە گردێکدا پێی ئەڵێن گردی حەسەناوە، یعنی بۆچی ناچن باخشەکان سەوز بکەن پڕیکەنەوە بۆ گردێک سەوزەکەن و شتی بۆ دابینەکەن بۆ باخشەکانتان؟ ئەوە با بڵێن بێلانەکەوتووە و دەستکەیش دەستکارێکی ناکەن. لە ڕاستیە باخچەکان سەر بە سەرۆکایەتی شارەوانی پێنجوێنەوە بەشێک هەیە لە ناوی شارەوانیە، پێوترێ بەشی باخچەکان. ئەم باخچانە لە ڕاستیە کارمەندی خۆی هەیە، بیری خۆی هەیە و سەرپەرشتیاری خۆی هەیە. ئێمە لە ڕاستیە گردی حەسەناوە بۆ ئیشمان لەسەر کردووە، یەک سەبەبی هەبوو، 11 تەجاوزە لەسەر ئەو گردە بووە کە چەند ساڵە و تەجاوزاتانە زیای کردووە، کەمی ڕێک بۆ ڕێگرت لە تەجاوزات، چونکە گردی حەسەناوە هەڵکەوتەکەی وایە شوێنێکی ستراتیژیە ناوەڕاستی شاری قەزای پێنجوێنە. تەنها ئەو گردە نیە، من بەرنامەمان بۆ دوو سێ گردی کە هەیە کە لایکانی مینە و لەلای بوبانە، چونکە پێشتر ئەم گردانە هەمووی تەجاوزاتی کراوەتە سەر ئێمە. ئەو گردە لە ڕێگەی کاگەنست کە ئەندازیاری پرۆژەکانی سنووری خەزای پێنجوێن سەرپەرشتیەکە و نوێنەری قایمخانیەتی خەزای پێنجوێن سەرپەرشتیە و ئیشانەی کردووە بە هاوکاری شارەوانی پێنجوێن. هەر 11 تەجاوزاتەکە لابراوە و بودجەی پرۆژەکەش لە ڕاستیە لە خەڵکی خێرەومنەوەی نەک حکومەتدارینی کردووە. کاک زانا پێنجوێن، بۆ دەزانی ناوچەیەکی گەشتیاریە، بازرگانیە، سنووریە، تا چەند ڕێگەبانەکانی ئەم قەزایە
هاوکار بوون بۆ ئەم لایەنانە. ئێمە بەداخەوە ناڵم قەیرانی دارایی بە شێگرێگریەکانی هەبووە بۆمان. ئێمە سەیرانگای گۆڵێ کە لە گوندەکانی وەمەرەسێنان و وریاوە دەست پێکە و پرۆژەیەکی گرنگە کە لە ساڵ 50 زیاتری تەواو بووە بۆ یەو جادەیە قیر بکرێ و بچێتەوە سەر سەیرانگای گۆڵێ. بەداخەوە نزیکەی 2 ملیارد دیناری پێویستە و پرۆژە پێشی کەوتووە کە نزیکەی 6-7 گوندی لەسەرە بووە بۆ دووسایدکردنی سنووری قەزای پێنجوێن. هەوڵی راو دیزاینیەوە بکرێ کە ئەو تونێلانە یەچێتەوە سەر ڕێگای پێنجوێن سەیساغ ئیشی لەسەر بکرێەوە دیزاینی ڕێگای پێنجوێن سەیساغ بکرێ کە ئەمەش بۆ خۆی لە ئێستا هەمووی ڕاوەستاوە. بەڵام تەنها ئەوەیە دووسایدی باشماح پێنجوێن ئیشی لەسەرەکرێ. ئیش کۆمەڵە ڕێگری هەیە ڕێگریەکانی ئەوەی کە تا ئێستا خەرەبووی جوتیارەکان نەکراوەتەوە، تەنها قەرەبووی باخەکان کراوەتەوە کە ئەمەش ناڕزای بەشێ لە جوتیارانی لێ دروست بووەوە. گوندی ڕاوگانی کۆنمان هەیە تا ئێستا خەرەبوو نەکراوەتەوە. نزیکەی دوو ساڵ ئێمە دەست بەکار بووین ڕۆژانە پێ بە پێ لەگەڵ ئەو پرۆژە ئەچینە پێشەوە ئاگامان لێیەتی. بەڵام ڕێگریەکان هەندێکی لە دەسەڵاتی ئێمانە. ئێمە زۆی قەرەبووکردنەوەی مەداوامان کردووە چۆنەوە بڕیارە لە کاتی خۆی بۆ جادەی سەیسا خەڵەبجە جێبەجێکراوە لە منتیقەی ڕانی تاسن و جەوانە کە جادەی دووسایی کراوە جێبەجێکرا. ئەمەش داوامان کردووە ئەو ئیستیسنایە کە لەوێ کراوە لێرەش بکرێ بۆ ئەوەی خەڵکەکە هەم قەرەبوو یەک وەربگرێەوە. ئەم چونکە ئەم خەڵکانە حەقیان هەیە کە نزیکەی 100 ساڵە ئیرسێتەوە بەدەستیانەوەی ڕاستە دەستدارییانە تاپۆیان نیە. بەڵام خەڵکی شارەکە زانێت کە هەر لە ئالیاو هەرگێنە و ئەگاتە مەسەلەن ڕاوگان و ئەو دەشتانە کە ئەو خەڵکە حەقی خۆیەتی قەرەب وەرگرێ. ئەمانە ڕێگر بۆ لە کولا جادەوبانی ناو شارمان خراپ نییە، بەڵام کوالێتی کارەکە کراوە خراپە. مەسەلەن بە نمونە ئێمە کۆمەڵی پرۆژەمان هەیە لە ناو شارەکە دروست کراوە بە چیمەنتوە کراوە کە پێنجوێن ناوچەیەکی کوێستانیە لە ئەساسا هەڵە بۆ بە چیمەنتۆیش بکرێ لە پێنجوێنە. لە ساڵی یەکەمەوەی ترکە بە فرباریەوە ئەو جادەوبانە کە کراوە هەر هەمووی هەڵوەشاوە. بەڵام بۆ بە دووسایدکردن بەداخەوە ڕێگەی پێنجوێن سەیسایە کە ڕێگەی دوو مەرزی لەسەرەوە گەشتیارێکی زۆر هاتوچۆی لەسەرەکە، تەنانەت هێمای هاتوچۆی لەسەر نیە ئەو تابلۆانی کە مەسەن گەشتیار بزانێت بۆ کوێ چێ. ئێمە بەڕەسمی داوامان کردووە کە هێما دابنرێەوە دایرەی مرور بێتە سەرخەت و ئیشی لەسەرکە. کاک زانان لە وەکو دیارە دووسایکردنی مەرزی باولەن جادەکەی ئەو جادەی لە مەرزی باشماخەوە دەڕواتە سەر جادەی ڕەیسی پێنجوێن سەیساغ، ئەو جادەیە لە 2014ەوە دەستکراوە بە دروستکردن، بەڵام هەتا ئێستا تاو نەکراوە و هەر ساڵە و پێنجمانگێک بۆی ئەوە سن. یانی ئەم وەستانە لە چییە و بۆچی تاو ئێستا تاو نەکراوە؟ ماوەی 3 ساڵە جادەیەکی دووسایید بەو مەسافە کورتیە تاو نەکراوە، بەڵام لە شاری ترە بینین جادەی 120 مەتریان تونەلی گەورە گەورە لێ دێت و زۆر بە ئاسانیش تاوا کرێت. ئێمە لە پرۆژەکانی سنووری خەزای پێنجوێن کە ئەکرێ بڵێم لە بەشێ لە کوردستان ئەمەیە تۆ ساحەی عەمەل کە تەسلیمی کۆمپانیاکەی بێ گرفت تەسلیمی کەی. بەڵام ئەو ساحەی عەمەلانە لێرە کە تەسلیمی کۆمپانیا ئەکرێ زۆرترین کێشەی لەسەر ئەم کێشانە تۆ بێ پێشەوەی ئەم موقعە تەسلیمی مقاولات بکەی کە ئیشی تیا بکە ئەبێ کێشەکان کۆتایی پێنابێ لە قەرەبووکردنەوەی جوتیار لە لابردنی زیادە ڕەویەکان بێ هەموو شتێکت کۆتایی پێنابێ. بەشێکی کە لە گرفتەکە لە سنووری خەزای پێنجوێن ئەوەیە ماوەی کارکردن تیاکەمە، چونکە پێنجوێن ناوچەیەکی کوێستانیە، ماوەی کارکردن تیاکەمە. ئەوەی بە پێی شروتی موهەندیسی لە مانگی پێنجەوە هەتا مانگی دێ 5 مانگە لێرە ئیشکردن بەداخەوە تۆ بێ لە زستانەکە هەوڵ بدرێ ڕێگریەکان چارەسەر بکرێ و هاوینەکەشی بە زووی دەستکرێتەوە. بەڵێ پارەکە لەسەرەوەی کە سولفەیان بۆ خەرج نەکرا ڕاگیران. بەڵام ئەم ساڵ هەوڵێکی زۆری راو لە ڕێی هەردوو ئەندام پەرلەمانی بەرز، هەم مامۆستا عەبدوڕەحمان هەم مامۆستا خەریب کە ئەندام پەرلەمانی کوردستانن. منیش بۆ خۆم لەسەر خەت بووم لەگەڵیانە، هەوڵ دراوە و هەم بەرز وەزیری ئاوەدانکردنەوە و هەم جێگری وەزیر بەڵێن یەوەیان هاوە کە پرۆژەکە بە زووی ئیشی لەسەر باشکاکسانە. ئێمە بینین بێگومان ڕێگەبانەکان وەک پێویستنی، بەڵام دیاردەی کەمێک چۆنڵی سیر هەیە لەم قەزایە. یعنی هەموو ساڵێک ئەو جادەی گەرمک بۆ سەیساغ ئەگیرێت، هەموو ساڵێک ئێمە بێت چاوەڕێی ئەم گرتنی ئەم جادەیە بکەین بە بەفر ئەگیرێت. وەکو دیارە لە زستاندا کە پێنجوێن ناوچەیەکی کوێستانیە هەموو ساڵێک لەو کاتەدا ئەگیرێت، یانی بە چاوەڕێی بکەین. بەڵام تا وەکو ئێستا چارەسەرێکی بۆ نەودۆزراوەتەوە کە ئەمە بۆ هەموو ساڵێک ئەمە دووبارە دەبێت و تاکسی چارەسەرێکی بۆ نەودۆزراوەتەوە ئەم گرفتە بۆ بڕنەبڕ ناکرێت. مەڵە
ئێمە لە ڕاستە هەندێ شوێنمان هەیە مووقعکە گرفتە بە تایبەتی ڕێگەی ملەکەەوەمان هەیە هەتا ئاگاتە ناوپارێز و بە دیوی سەیران بەنا گرفتمان هەیە بە دیوی باشماخا گرفتمان هەیە تەبەن هەندێک دیاردەی سروشتی هەیە بە دەرە لە دەسەڵاتی ئینسان بەڵام ئەو هەوڵانە ئێمە کە تیمەکان ئێمە ساڵان 26 ئامێر لە سنووری ئەم قەزایشی زۆرزانە بووبوورە پێشتر باز لە تونێل دەکرایانی اما تاچە ڕاستە اگر اجازە فرمووی تاوی کەم ئەم ساڵ ئێمە بە 6 ئامێر کارمان کردووە ئەمە قەیرانی دارایی تەسیری لەسەر بووە هیکەوای کردووە هەندێک لە دیەکانمان دوای دوو ڕۆژ بە فریان بکەین و خوانە خواستە ئەگەر کارەساتێکی ڕووبەیە نەمانەتوانی فریان بکەین چونکە نە فڕۆکەیەکی تایبەتت هەیە بۆم حاڵەتانەوە نە ئامری تایبەتت هەیە دابین کراوە ئەو تونێل و جادە دووسایدە کە قسەی لەسەرەکرێ ئەمانە هەمووی لە بەرچاو ژیراوە چونکە ئەمە شاخی ملەکەەوەمان هەیە ئەبێ دابەزێنرێ ئەمە بە تونێلەکە هەوڵ دراوە هەل بکرێ بەڵام بەداخەوە هەتا قەیرانی دارایی هەبێ ئەبێ چاوەڕێەوە نەکەین تەنها چاوەڕی ڕەحمی خۆ و هیمەتی ئەو کارمەندانەیە تیمەکانی ئاوددانکردنەوە و ڕێگاوبانی سلێمانی و شارەوانی و تیمەکانی دەروازەی باشمان خۆ کۆمپانیای پاکەرەوەەکانی سنووری قەزای باشی زۆر باش کارزانە ئێستاش ئەچینە لای بەشێک لە ڕۆژنامەنووسان و چالاکوانانی بەدەری ئەم قەزای بزانی سەرنج و تێبینیەکانی لەسەر ئەم قەزایە و بەڕێوەبردنی ئەم قەزایە چییە کاگەمیر زۆر سوپاس دەستان خۆش بێ ئەمیری سۆفی جەمال نووسەری کتێبی پێنجوێن شارێک لە زێڕ دیارە پێنجوێنی کە لەو قەزا گرنگانەی کە چوار سیفاتی تایە لە سنووری سلێمانیە تاکە قەزایەکە ئەو چوار سیفاتی تیا بێ دیارە ئێمە هەمیشە گلەی لە بەرپرسانی خوارەوە نابێ بکەین چونکە زۆر جار بەرپرسانی خوارەوە دەسەڵاتەیان نەدراوەتێ یان زۆر جار ئەگەر دەسەڵاتیان درابێتێ بە یاسایەک ڕێگریان لێکراوە یان ئەگەر بیانەوێت کارێک بکەن فڵانە بڕیار ناتوانێت یانی ناتوانن ئەو کاری کەیانەوە بیکەن وەک پێویست دیارە پێنجوێن گرنگە لە ڕووی گەشتیاریەوە من پێم خۆشە لە ڕووی گەشتیاریەوە زیاتر باسی پێنجوێن بکەم پێنجوێن یەکێکە لەو شوێنانی کە پلەی گەرمای لە هاوینا لە هەموو ناوچەکانی تری هەرێمی کوردستان نزمترە نەک با بڵێن بە بەراورد بە ناوچەکانی بیارە و تەوێڵە ئەوانە ناڵێم دیارە لە سنووری سلێمانیە پێویستە گرنگی پێ بدرێ دیارە ئێمە مەرزێکی با نێودەوڵەتیمان هەیە ئێمە هەمیشە داوامان کردووە کە ڕێژەی لە سەتا یەکی ئەو داهاتە بۆ قەزای پێنجوێن سەرف بکرێ دیارە ئێمە بۆ نەمانوتووە کە ڕێژەی لە سایەکەکە سەرف بکرێ بۆ خەڵکی پێنجوێن بێ ئێمە ئەڵێین ئێوە بێن ڕێژەی لە سەتا یەک سەرف بکەن ئەو ڕێژەیە لە کەرتی گەشتیاریا سەرف بکەن بۆ ئەوەی دووبارە داهاتێکی زیاتر بۆ حکومەت و ڕەخسانی هەلی کارێکی زیاتر بۆ خەڵکی ناوچەکە و هەروەها ناوچەیەکی ئاوەدان تا خەڵکی دەرەوە یان خەڵکی بیانی ئێمە لە یەکێکە لەو ناوچە سنووریانی کە ڕێژەی گەشتیار لە وڵاتی ئێرانەوە زۆر زۆرێتە با بڵێن هەرێمی کوردستان بەڵام ئەو گەشتیارانەی کە لە وڵاتی ئێرانەوە یان هەرێمی کوردستان تەنانەت یەک تۆس ناوەسن لە پێنجوێن لەبەرەوە هیچ شوێنێک نییە تەنانە ئوتێلێکی گەشتیاری تیانی ڕاست ڕێستۆرانتێکی گەشتیاری تیان ڕاستە یعنی ناتوانێنەوە لەم شارە بۆە هەر یەکسەر بەرەو سلێمانی و ناوچەکانی ترە ڕۆن ئەمە ئەبێتە هۆی ئەوەی ئەمە تەنها بینە ڕێگەیەک بۆ هاتنی گەشتیار وە سوودی بۆ ئێمە نییە تەنها زیانگەیاندنە بە ئێمە بۆ کوردیەکەی بۆیە ئێمە پێشنیارەکەین یعنی ئەگەر ڕێژەی لە سایەک لەو داهاتی کە لە نمەرزی نێودەوڵەتی باشماخ دەسەکەوێت سەرف بکرێت با هەر لەو سێکتەرانی ترا سەرف بکرێتەوە و هەروەها دیارە ئێمە ناوچەیەکی گەشتیارین بەڵام تا ئێستا تاکە سەیرانگا کە تۆمار کرابێ لە گەشت و گوزار سەیرانگای بلکیانە و تا ئێستا من برادەرێک پێی وتم گەشت و گوزار تەلەفۆنم بۆ کەن ئەڵێن ناوچەی گۆڵێ لەکوێ یعنی پرسیارەکەن نازانن خۆیان نەهاتون سەیری کەم بزان چۆنە ئەم ناوچەی گۆڵێ یعنی پێویستە لانی کەمەگە بەڕێوەبەرێتیەکی گەشت و گوزار بنکەیەکی گەشت و گوزار هەبێت لە ناوچەکە بۆی زیاتر یعنی بە خێرایتر ئیشەکان بڕواوەڕێەوە یان ئێمە ڕێگەیەکمان هەیە بەردەوام لۆری و با بڵێنە ئۆتۆمبیلە بار هەڵگرانەی پیاڕۆن بەڵام بنکەیەکی ڕێگەوبانیشمان نییە لە سیسایە قۆ مەسەلەن ئامێرمان بۆ نێرن لە هەڵەبجەوە لە یعنی ئەمە ئەبێتە هۆی ئەوەی کە ئەگەر بمانەوە ئیشێک بە سەعات هەیە بکەین ئەبێ بە 10 سەعات یعنی ڕۆتینات زۆر زۆرە بێ لەو بینە بۆیە من دەستخۆشی لە کاکزانە ئاکەم بەڕاستی یعنی قامقامێکی چالاکە لە سنوورەکە و یعنی پێم وایە ڕاستە هەموو کەسێک کەم تەرخەمی تیا بەڵام زیاتر نەبوونی بوو چشکەم یعنی ئەبێتە هۆی ڕێگری
ئێستا تۆ بە هەچ بەرفرسی بڵێ بۆ ئەوە ناکەیڵێ بجە نییە. جاسە ئمە بە هەچێکی پێ بڵین یانی هەچ شتێک بڵین بۆ نەکرا بجە نییە یانی ئەوێ. بەڵام ئێستا ئێمە توانی لانی کەم داوە لە کۆمپانیایە بکەین بێت بەڵام ئەگەر حکوومەتتی هەرێم عفو ببوورە. ئەگەر حکوومەتتی هەرێم یعنی ڕێگرینەکە لەوەی بۆ نمونێمە کۆمپانیایە بانگێشکەین بڵین گۆڵێ بکە بە سەیرانگایەک کە خەڵک سەردانی بک ڕێژەیەکی بۆ خۆت هەڵبگرێ ینی داهاتەکەی ڕێژەیەکیشی بە حکوومەت. ئەو کاتە زۆر یعنی هەم حکوومەت قازانجەکە هەم سنوورەکەش قازانجەکە. بەڵام دیارە حکوومەتتی هەرێم لێرایە سەرەت بە یاسایە ڕێگری و لیەکە. ئەمە سوورەت قەیدی سەر بە خۆی نییە ئەمە خەڵی خەڵکی ناوچەکەی ئەمە ئیتر کۆمەڵێک شت بۆێنێتەوە. زۆر باسپاس کاگەمی پێ دوانە هەندێک شت هەیە کە پێویستی بە بودجە نییە یعنی تەجاوزاتە و تەجاوزاتی ناو بازارە زۆر گوێمان لێ دەبوو لە ڕابردووە کە ناو بازاری پێنجوێن ڕێک دەخرێتەوە. بەڵام تاوەکوێستەمان نبینی ماە هەندێک شتی دیکایە پەیوەندی بە بودجەوە نییە. ڕاستە بەڵام ساگەر ئێمە بمانێت ناو بازار ڕێخینەوە ئەو بودجەی کە پێویستە بۆ ڕێخستنەوەی ناو بازار تۆ بێ شوێن لانی کەمەگەر ئەو ئارمانانەی لە ناو بازار لایەبیت ئەبێ شوێنێکی تریان بۆ دامینکەی. دیارە ئەوەش من پێم خۆشە بیکەی بە پرسیار بۆ خۆی هۆکار چییە مەسەلەن تا ئێستا ناو بازار ڕێک نەخراوە هۆکارەکەی چییە ئەو خۆی ئەتوانێت جوابتان باتەوە کرد. زۆر باشە دەستان خۆش بێ دەست خۆش بێ. من یوسف محەممەد ڕۆژنامەنووس سڵاوتان لێ بێ و دەستخۆشی ئەم دیدارتان لە یەکەم. لە ڕاستیدا لە بڕێزانی تری پێش کاکزانە قایمقامەکانی پێشوو خزمەت گوزاری لە پێنجێن تا حەدێک و ئاستێکراوە بۆی پێمان خۆشە ئاماژەیەکی پێ بکەین. بەڵام هەموو خزمەت گوزاریانە لە قیرتاوکردنی ڕێگاسەرەکیەکان ناو بازار وهروها قیرکردنی هەندێک لە ڕێگەی گەڕەکەکان و هەروەها شۆستەکردن ئەمانە بەڵێکراوە لە هێنانی ئەو کارەبا. بەڵام بەو نازە ئابووریەی کە پێنجێن هەیەتی بەسەر هەرێمی کوردستانە و ئەگەر بڵێن باوکی ئابووری بۆ حکوومەت یاریمی کوردستانە و نەگەر بۆ حکوومەت بەڵکو ژمارەیەکی زۆر بازرگان و ژمارەیەکی زۆر کاسبکار کە لەم پێنجێنەوە ئەشنەدرەوە بە هاوردە و هەناردەکردن ئەوان دەستکەوتێکی باشیان هەیە. بەڕاستی پێنجێن ئەوەی کە بۆی کراوە لە ئاستی ئەو ئابووریە بەهێزان نییە کە بۆی کراوە. بە نمونە باستانکرد نامەوێت زیاتر کات لەوە ینی بگرم. ڕێگای پێنجێن سێ سادق کە ڕێگایەکی یەکسایی و ڕێگایەکی پێچ کە کارەساتی زۆر گەوری لەکرێتەوە کو جەنابێت باسی کرد لە زسانە بەفر ڕێگاکان ئەبەستێ ئاسەنگێکی زۆر بەهاتو شۆ دروست ئەکات. لەلایەکی تر ئەو ڕێگای ناو پێنجێن کە لە ماوەکانی ڕابردوو قیر کراوە ئێستا ساڵانە پینەی پێویستە. یعنی ئەگەر بکرێ کاکزانە جۆرێک لەگەڵ ئەنجومی پارێزگای سلێمانی لەگەڵ پارێزگای سلێمانی بودجێ چۆن بۆ تەرخانەکەن لە ڕێی مەرزی باشماخەوە بودجەیەکی بۆ تەرخانەکەن قیرێکی تەواو بکرێ بۆی لە پینەکردن بکەوین. یەکێکی تر لەوانەیە کە پێنجێن بەڕاستی جیاوازی لە هەندێک لە ناوچەکانی تری هەرێمی کوردستان بوونی کارەبایەکی جوانە کە لە سەردەمەکانی پێش کاکزانە هات. بەڵام دەستخۆشی لە کاکزانە کەم لە دوای ئەوەی کە ئەو کارەبا لە ئێرانەوە قەتع بوو کاکزانە هەوڵێکی زۆر یاو ئێستا کارەبا لە هەرمی کوردستانەوە بۆ 24 ساعتی دیسان گەڕاوەتەوە. ئەوەی من زیاتر پێم خۆشە کاتی پێوە بگرم لەگەڵ بەڕێستان و وەک پرسیار ئاراستی کاکزانایی کەم کاکزانە ئێستا ناو بازاری پێنجێن لە ڕووی ترافیکەوە بەڕاستی پێچەوانەیەکی زۆری ڕێنمایەکانی هاتوچۆ ژمارەێک لە شۆفێرەکان ئەگەڕێنەوە لە کاتی ئەو ئاماژە سوورەی کە ئەبێ ئۆتۆمبیل بووە سێ هەندێک لە ئۆتۆمبیلەکان دەرئەچن. برایەکی پۆلیس دانیشتووە لەوەی دەسەڵاتی پێنادەن لەوەی ناوێرێ ینی بەڕاستی لێ پرسیینەوەکە هیچ شتێک ناتوانێت بکات. ینی بەبەرچاوی ئەوە شۆفێر مخالفەکە ناتوانێت هیچ بڵێ لەوەی لە شوێنی گەڕانەوەکان شوێنێکە بۆ ئەوەی کە کاتێک ئۆتۆمبیلێک لەسەر دێتە خوارەوە بۆ ئەم لا ببینێت. بەڵام بەداخە ئۆتۆمبیل ئەوە سێ لە ناوەڕاستی شوێنی گەڕانەوەکە کە هەردوو لا قەت ئەکا لە بینین. یەکی تر لەوانە ئێمە ئەزانین لەم سەردەمەی ئێستا بوونی قەیرانێکی دارایی زۆر کە تەنگی بە گیرفانی هاوڵاتیان هەڵچنیەوە بە ماڵیان هەڵچنیەوە گرفتی زۆری بۆ خێزانەکان دروست کردووە هاوڵاتی پێویستی بە کەسابەتکردنە. بەڵام ئەکرێ ئەم کەسابەتکردنە بە یاسا جێبەجێ بکرێ. بۆ نمونە لە ناو بازاری پێنجێن چ لەسەرەوە چ بۆ خوارەوە پیکابێک بەڕێزێکی کاسبکار ئەوە سێ پیکابێکی پێ تەماتە ئەفرۆشێن میوە ئەفرۆشێن هەرچێک لەمانە یەک بەشی لە سایدەکە قەپات کردووە. کاتێک ئۆتۆمبیلێکی تریە تێ پڕێ ڕێگەی دەرچوونی نییە کڕیارێک لەوێ وەساوە ئەم ئۆتۆمبیلە ئێوێ نیە لە کڕیارەکە. بۆیە ئەکرێت بە هەمان شێواز ئەم کاسبکارە کاسبی خۆی بکات بەڵام لە جیاتی پیکابێک بووە سێنێ مێزێکی بۆ تەرخان بکرێت و هەروەها
لە شێوازی وەستانی ئەو ئۆتۆمبیلانەی هاوڵاتیانیش کە ئەچن بۆ جێبەجێکردنی ئیشوکارەکانیان ئەکرێ ئەمەیان لە لای جەنابتەوە جوهدێکی بۆ سەرف بکەیت ئەکرێ ئەم مخالفە چارەسەرکەی ئەگەر لە سەدا بیستی خەڵکی ئەم شارە پێویستیان بۆ کەسابە دەهەبێ بێگومان بە لەوەی لە سەدا هەشتای تر گلەیی لەوە ئەکەن کە ڕێگای ناوبازاریان نیە بە تایبەتی خوشکان کە یانەوێت چنە دوکانەکان پێویستیەکانیان دابین بکەن بەڕاستی بە شەرمەوە ئەچن چونکە ڕێگەی نییە و هەروەها دوکاندارەکانیش باسێ بکەین کە هەندێکیان پەردەیەکی دروست کردووە بۆی خۆری دوانیوەڕوان نایە لە ناو دوکانەکەی بەڵام زۆر نایاسایی شۆستەیە کە دروست کراوە لە مۆڵکی گشتی دروست کراوە پارە و داهاتی گشتی بۆ خەرج کراوە ئەو کردوێتی بە تایبەت کردووە بە دوکانەکەی خۆی ئەیتر کڕیار یاخود هەرا وڵاتێتەیە پەڕێ ڕێگەی نییە سپاسانەکەم ئەگەر ینی وەڵامیەوە بن و هەروەها تەنها وەڵامەکەش ئەوە نەبێت کە لێرابێ بەڵکو جەنابتان ئەو ئەرکە بخانە کار و بتوانن ئیشیان بۆ بکەن سپاس بۆ جەنابت فەرموکاوەت مەربادانەی چالاکی مەدەنی سپاس بۆم دەرفەتە و بەخلات نیەم و لایەکەم دیارە پێنجۆنی چێکە لەو قەزانی کە پێویستە حکومەت هەرمی کوردستان گرنگێکی زۆری پێبا بۆ پێی ناوچەیەکی سنووری و خاوەنی داهاتێکی زۆر لە مەرزی نێودەوڵەتی باشماخ و بەداخەوە تا ئێستا وەکو برادران باسیان کرد ئەم مەرزە هیچ سوودێکی وێ مە نەبووە جگە لەو کاولکاری جادوبانەکان و ڕێگابانەکان کە بەداخەوە یەکێکە لەو گرفتانەی کە پێویستە زوو چارەسەر بکرێت کە بۆنە لە ساڵ پێنجی داهاتی مەرزی باشماغ بۆم سنورە سەر بکرێتەوە کە یەکێکە لەو پێشنیارانی کە ئێمە لە 2011-2013 پێشەوەی قەیرانی دارای دروست بێ زۆر ئیشمان لەسەر کرد و زۆر هەڵمان ناوە کە لە ڕێگەی فشارەوە گروپی فشارمان هەبوو بۆ چەندین چالاکی دیکەمان کرد بۆ مەبەستە بەڵام بەداخەوە کاتە بە پاساوی نەبوونی یاسا بەڕاستی ڕێگری کراهانەیەک ئیجراعاتی دینە لە عسکەری پۆلیسیشی تێکەوت کە کاکزانە خۆی کاتێکی گلو و چالاکانی کە پێکەوە بەشدار بوون و دەیان داواکاری دیکە کە بەداخەوە بەشێک لەوان بەشیش کە بێتوان بڵێم لەوانە جێبەجێ کراون بەڵام بە شارە گەورەکەی جێبەجێ نەکراوە بۆ ئێمە پێشنیارەکەم ئەگەر پەرلەمانی کوردستان کارا بوویەوە ئێمە هەر پرۆژەشمان نەبێ دیسان کۆڵمان نایەوە کە لە ساڵ پێنج بۆ لە ساڵ دەی داهاتی مەرزی باشماغ داواکەین بەشێکی بۆ ئاوادانکردنەوەی ڕێگاوبانەکان و دروستکردنی خوێندنگە و کەرتی گەشتوگوزار و کەرتی پەروەردە و بۆ هەموو کەرتە جیاوازەکان و بەشێکی ئەکرێ بۆ پڕکردنەوەی ئەو نەخسەی کە لە فەرمانبەر و پۆلیس و وانە لە ناوچەکە کە بەشێوەی گرێبەستیش بێت لە ئێستا ئەتوانرێ حکومەتی سنایکە لەسەر شوڵی بودجەی پترۆدرا خەڵک دامەزرا لە کەرکووک لە شوێنەکانی دیکە ئێمە داواکردنەوەی سنایش بۆ ئێمە بکرێت بۆنە کەمی کارمەندمان هەیە پۆلیس ئەی فەرمانبەر لە دایرەکانە کە ئەمە پڕ بکرێتەوە لەسەر بە شێوەیەکی کاتیش بۆ ئێمە ئەمە شتێکی گونجاو پێمان باشە نازانم تا چەند لەوە بەکوێ گەیشت قەرار بوو بازاڕێکی ئازاد لە سنووری پێنجۆن بکرێتەوە لە کاکزانە پرسم ئەگەر معلوماتی لابێ ئەو ئەگەر نەبێ لە سەر و خۆمان معلومات وەربگرین کە گرنگە لە ڕاستیە نوێنەری کۆمپانیا گەورەکان لە سنووری بۆ نەخەزای پێنجۆنا هەبێ لە چکومی لە مەرزێکی نێودەوڵەتیە بۆی خەڵکی ئەم ناوچەیە بتوانێ تیجارەت و بازرگانی بکا لێرە و هەم توانێ مستەفید بێ لەو کاڵەوشمەکانی کە دێتە ئێرە ڕاستە خۆمان نەچێتە خوار و جنوب و لە سلێمانی شوێنەکانی دیکەەوە بگەڕێتە چوون لێتان ناشەڕانی پێنجۆنێکی کە لەو شوێنێکی کە لە بازارەکانی گرانترین بازاری لە ناوچەکە لە سیسایە شتومەکی پێنجۆن کە چێتە خوار لە ڕێگەی مەرزی باشماخ هەرزانترە لێرە چکومی لێرە چێت سلێمانی ناوچەکانی دیکە گەڕێتەوە مەشکلتوەیەکی زۆری وێ هەنێجار ئەگەر دوو ڕۆژ بەفر و ڕێگا قەت ئەبیانی شتومەک لێرە تاو گرانە بیان سی پی ەکەی بە تایبەتی سەوزە و میوە ئەو شانی کە ناتوان لێرە هەڵبگیری ئەگەر لێرە بتوانێ بارخانە ساردخانە بۆنەم شتانە هەبێ لێرە ئەتوان ڕاستە خولیەوە بخێتە ناو بازار و خۆڵی ئیسفادەی لێپارەکەیکە لە گرفتەکان من لە ڕاستیا شت زۆرن و حەزەکەم یەکێک لەوانە کێشەی جوتیارانی سنوورەکەیە کە لە ساڵانی ڕابردوو کێشەی هەر ساردخانە هەر ئێستش بەردەوامە وە کێشەی نەبوونی ساختکردنەوەی بەرهەم و نەبوونی بازار بۆیان هەر بەردەوام بەڵام ئەنی بەداخەوە لە ئێستادا ئەوەشی هاتووە سەر بوونی مێرووە قڕکەرەکان و وەسن و کولە و هەنی حەشەراتی دیکە سەری هەڵاوە کە ئەگەر حکومەت هێرێ مەعالەجەی نەکا بەداخەوە لەم ساڵە نەمان بینێ و مەعالەجە و لە کاکزانەژە پرسم ئایا چی کراوە بوو ئەمە و ئایا هەڵی جدیراو لە ساڵی داهاتووە کە بۆ نەوانە گەرەیان داناوە لە گەشە سەندان کە بێتە ئافەیەکی گەورە کە من بەداخۆی لەم ڕەنگە مە سیاسیی ئیقلیمی و نێودەوڵەتیشی لە پشتەوە بێت کە ڕێگە لە جوتیاری ئێمە بگرێت کە بەرهەمەکانی نافەسەی بازاڕی ئێوانکا بە حکمی لە ساڵانی ڕابردوو بینیمان ڕێگر بوو لە بەرهەمەکانی ئێوان کە بێتە ئەم دیۆ چوم سپاس بخوانی ناوچەی پێنجۆن و ناوچەی شارەزوور و بیتوێن و چەندی شوێنیکەمان هەیە کە ناوچەیەکی شتوکاڵی بە پیت و گرنگن کە ئومێد دەکەم ئیشی جدی لەسەر پێ چکم بەڕاستیکە چارەسەر نەکرێت بەرهەمی جوتیاری خۆماڵیمان نامێنێت زۆر باش واگە دەرفەتم بیت یەک بەسی دیکە ما بوو ئەو جادی کە ئێستا باشماخ ئیشی تیاکرێ من ئەوەندەی بیست ماڵەن جادەکە کە ئێستا دەستی پێکەوتەوە بەداخەوە کە زۆر دواکەوت ئەبوو تەواو بکرایە یعنی ئەڵەن چەندی کۆمپانیا ئێرانی هەبوو کە ئەگەر ئامادە بوو لەسەر وەکو زەمانەتێک لەسەر بودجەی منە لەسەر ئەفبوو لەسەر داهاتی باشماخ پارێکی ڕێژێکی کەمیش بێ مانگانە پێی بدرێت ئامادەیەوەکەی دیکەی چاوەڕێ بکاوەکو قەرزێک جێبەجێی کاو پرۆژەیە ئایمە تا چەند وایە وە لە هەمان کات ئێستا کە دەست کراوەتەوە بۆ پرۆژەڵێن
باش لە پرۆژەکە کەم کراوەتە و بچوو کراوەتە و نەجارەکانی چەند مەترێک لەم لەولای کەم کراوەتە و ڕووناکی لێ لابراوە ئەمە تا چەند وایە لە کاکزە ناپرسم ئومێد دەکەم خۆ پێشنیارەش مێ ئومێد دەکەم توانی بەرپرسانی دیکە بانگێشتی ئێرە بکرێت بۆ ناو جێگری سەرۆکی و حکومە لە وەزیری دارایی لەوانی کە ئەتوانن ڕاستەخۆ ڵامەکانی وەرگن چون ئەمە بەتایبەتی ئەزانی کە ئێستا قەیرانی دارە ناتوانن هەموو شتێک ڕاستی کاکزانەکەین چون ئەزانی دەستی بەسراوە هەم لە ڕووی یاسایی هەم لە ڕووی داراییش چون بەشێکی پەیوەندی بەو مەرکەزیەتەیە کە لە هەولێر پەیڕەو ئەکرێت دەسەڵاتەکان شۆڕ نەکراوەتەوە نەک بۆ کاکزانە بۆ کە قایمخانە بۆ پارێزگای سلێمانی بۆ ئەنجومەنی پارێزگای سلێمانیش کە ئومێد دەکەم حکومەت هەرێمی کوردستان بی لەو کاتەوە کە لا مەرکەزی ئیداری و دارایی پەیڕەو کابۆی ناوچەکان هەمووی خۆیان بتوان خۆیان بەڕێوەبرن و وەگلیەکانیش بخەن ئەسۆی بەرپرسە ناوچەیەکانی خۆیان سوپاس بێوەش سوپاس دەستخۆش بێ کاگەلان فەرموو من ئالان محەممەد چالاکی کۆمەڵگەی مەدەنی و هاوکات ئەندامی گروپی سرانی شلمانم سوپاس بۆ ئەو دیدارەوە ئومێد دەکەم لە کۆتاییە ئەم گفتوگوێمان سوودێکی هەبێت من ئەمەوێت لەسەر لایەنی ڕۆشنبیر و سەقافی وە فەرەنجی لە قەزای پێنجۆندا قسە بکەم دیارە وەک وەزانین لە قەزای پێنجۆن کتێبخانەیەک و سەنتەرێکی لاوان هەیە ئەمانە ئەچەند خزمەتیان کردووە ئەوە کارمەندی دڵسۆزی تێدایە بەڵام شوێنی ئەمانە کاتی خۆی کە دروست کراوە بەڕاستی گونجاو نییە شوێنەکان گونجاو نییە بۆ هاوڵاتیان چونکە هەم کتێبخانەکە لەم سەری شارەوە سەنتەرەکە کەوتۆتە ئەو سەری شارەوە ئەگەر گەنجێک بیەوێت سەردانی بۆ نمونە سەنتەرەکان کتێبخانەکە بکە ئیلا بێ بە تەکسی هاتووی چۆ بکە خۆشانەزانن لەم دۆخەیە ینی گەنجێک ناتوانێت ڕۆژانە بە تەکسی هاتوو چۆ بکات ئەمە لە سەردەمی کاکزانایە نەکراوە بەڵام وەکو بیرخستنەوەک بۆ بەرپرسانی کە لەو کاتەیە بەرپرسیم شارەمون ئەمەیان کردووانی من ئەگەر لێرۆ لێیان بپرسم بۆ ئەکریانی لەو کاتەیە عرز بۆ بارگای هەموو حیزبە سیاسیەکان لە ناو جرگەی شارە دابین بکرێ بەڵام بۆ کتێبخانە بۆ سەنتەرێکی لاوان نەتوانراوە لە ناوەڕاستی شارە عرز دابین بکرێت یعنی ئەمە بۆ خۆی جێگەی پرسیارە و ئەمەوێت بەڕاستی لەسەر کردنەوەی پەیمانگای پێنجۆن قسە بکەم لە ماوەی ڕابردوودا هەوڵێکی زۆر دراوە کە پەیمانگای پێنجۆن بکرێتەوە باسوخواستی کردنەوەی پەیمانگایە بەڕاستی ببووە جێگەی دڵخۆشی لەلای هەم خەڵکی شارەکە و هەم چینی خوێنکاران وا باسکرا بوو کە ستافێک لە خەڵکی پێنجۆن و لە خەڵکی دەرەوەی پێنجۆن بۆم پەیمانگایە ئامادە کراوە بەڵام تەنها کێشەی نەسرێ مانگانەی هەیە ئەو من لەم یەک دوو ڕۆژە پێشۆیە لە ئەکاونتی یەکێک لە بەرپرسە حیزبیەکانەوە بینیم کە وەزیری خوێندنی باڵا ئەو کێشەیەشی هەل کردووە من لە گازانە پرسم ئایا ئەمە ڕاستە ئەو تا چەند ئاگاداری ئەو زۆر سپاس بۆ کاگەلا ئەو موزوعایە کاگەلا زۆر سپاس بۆ جەنابت ئەمەریا فەرموو سپاس بۆ ئەم دیدارە بەخێرەتتان ئەکەم و بەخێرەتی میوانە بە ڕێزەکەش دەکەم من ڕێبوار کەمال سەرۆکی ڕێکخراوی مەلەکەوە بۆ پاراستنی ژینگە پێم خۆشە ئاماژەیەکی سەریع بە کۆمەڵە کێشەی ژینگەیی بدەم ئەوەی کە پەیوەندی بە ئێراوە هەیەکنە کێشە ژینگەیەکانمانە ڕاستیا زۆرن یەکێک لەو کێشە ژینگەیانەیەکی ئێمە هەمانە کێشەی خۆڵ و خاشاکی پێنجوێنە کە لە ڕابردوودا شوێنێکی بۆ کراوە کە حەتەی سانەویە و بڕیارە بگوازرێتەوە خۆڵ و خاشاکی پێنجێن بۆ سید سادق و بە پرۆسەی ڕسیاکردی نابڕوە بەڵام بەداخە ئەو پرۆژەیە دوا کەوتووە و ئێمە ئەو کاتیش کوڕێکخراوەکەمان کارمان لەسەر ئەوە کرد شوێنی زبڵ و خاشاکی پێنجێن گونجاو نییە و لەبەرەوەی یەک نزیکە لە شارەوە شارۆکی پێنجێنەوە و دوو شوێنەکەشی زۆر نزیکە لەسەر چاوی ئاوی چەمی گەورەی پێنجێن ئەگەر پرسیارەکان چڕ بکەیتەوە پێم وابێت کاتمان کەماوە کێشەی ئاومان هەیە تەبعەن بەشێکی زۆر لە ڕاڕەوە ئاویە وەرزیەکانمان تێکەڵ ئاوەڕۆی ناوماڵانە بێتەوە تێکەڵ زێرا ببێتەوە و بەداخەوانێ ئاوەڕۆ و ئاوەڕۆی پاشەڕۆی ماڵانیش هەر تێکەڵ ئاوی چەمی پێنجێنێ بێتەوە ئەمەش کێشێکی گەورەی ژینگەییە و باسی مین کرا بەڕاستی پێنجێنێکی کە لەو شوێنانەی زۆرترین مینی لێیە بەڵام بەداخەوە لەگەڵ ئەوەی کە زۆرترین مینی لەیە کەمترین هەڵگرتنەوەی مین لە پێنجێنە هەبوو بە پێی ئامارەکانی دەستگای مینی حکومەتی هەرێم
باسی مرزی باشماخ مان کلی چک لگرفتکانی مرزی باشماخ بو جنگی ام شاره او بار حل گرزورانه کله سنوری ایران او چوکن بداخه او بار حل گرانه کله سنوری ایران او ین ام دی سرجمیان توندو تولیان نیا و بونت گرفت هم بو جادوبانه کان و هم دوکاله کی زوری جکن گرفتی کی جنگی ان بو دروست کردوین لسر مرزی باشماخ برادران تیبینین زور در از منش حزکم کو حوالاتیم تیبینی بخمرو ام سرنجی خون بخمرو اویش اویا راست مرزی باشماخ کومل خلق سودی دی وقت برام استاد سودی کی تری هه بو تنها او سودی تنها بو شاری پنجونه اویش اوی کومل خلق لوی کار اکن و کو بشوی کری کاری برام بداخه و ام حالته به حزبی کرا و به تسکیر حزبی حمالکان دا انین او کسانی که انو بچت اوی کار بکا اما هتا ایسش امل سد مکانی نوتو نوتو یک کانا عجین و تسکیح حزبی لگادا کارکا سبارد بسوز کدنی بله سبارد بسوز کدنی شارو اوی که آماجتان پیدا اما گرفت من لدروازه کانی شاری پینجوانا هایی که دروازه ملکوا و گرمگ و دروازه سرکی باشمخش من امسی دروازه من گرنگی پینا دراوال روی سوزایی یوانه باز لدا هاتی مرزی باشماخ کرا من اموی لیره دا اوی که پیویز بو اماجتان پیدا باز من خالق زور بگرنگ زانم بدا خوانی او بازرگانو خلکانی که زور سود لمس نوره ابینن اوانیش هیچ لایکین بلای پینجانه نکلوتو و او بازرگانان کمالکین کمپانیای زور گورو زبلاحن و سودی زوری شان لپینجان بینه و هم بدا خوانی حتا ایسته هیچ دست یارمتی و پروژه کن لپینجانه پرسیارکانی برزان کوت پکیتو با کوتی ولام بیتو خوشم چم پرسیارک ماوا پیوا بیت حو دقیق ما ماوا فرم ولا سپاس مو هور انم بس پیوا به هرک پرسیارکان جرب تیم بیکو بله سپاس یانا کم دسیان خوش بیت لویکا کریبو رو بت سسول بخیرای جواب یان بینوا چشی من چشی شی براسی اساسی سنوری قزای پنجونا بلام کار کردن تیا خاوا حقیقتا دو چیشه یی چې یانوی ک پینچون مدی کار کردن تیایا کما و استا او سیستمی اوانی شی لسرکان نه به شی هوی زوی ک چون ک به امیر حل جریته و دو میش یانوی امناو چکان من نو چی شاخه نو کو دژنی شی تی پر چیشه سی می شوی ک اکریبل چیشه اساسی ام بر برایتی مین مان ی لسنوری قزای پینچون اگر بر برایتی یک مان هو تی مکان تی می پینچون بونه هم کاتی شی کم تر گیش نصر کیل چند تیه چویشی کم تریه بو اما نقطه سبارد بمین با کلی لسر مرزی باش ماخو لسر بار حال گرکان منو کاتی دست بکر مخل چیشی زورگ لیه و این هاو که ریگو بانکان با تایبتی با دیوینا و فارز هم لین علمی که الان امتن کرانا هاتن جادو بانکان یعن پیستا کر حادیثی تیه دروسه بو اما با هاو کاری لگل پولیسی پینچون و پولیسی هاتو چو بر رویش لگل محکمه پینچون و جگریتی داو کاری گشتی کارمان لسر کرد زیادر لچل کس من دست به سرک لسر و قضیه اما وای کر به جور لجوره کن او دیارده برو کمبون بچه تاو و خلق صلب کاتاو و کمپانیا کنش به جور لجوره کن سهرکان هم به جور گریب خن که تونو طالبه او امینه تاو مثلا تسکی حزبی بر حال بداخو اما لحریم کردوستان اشتی که معنی بنایو سیستم که بوتریم سیستمی حکمتی حریم کردوستان اما اوی که هیا مزاجی شخص کنه اگر کسی که برش لد فرمانگی کابی هم خلق و هاولاتی و هم فرمان برکانی اصراحات کن لدستی ام دیار دیا نالم صد لصد منه بر کراوه بلان بجوره لجوره کن خسی لسر کراو و هاول دراو ام دیار دانه نیال من بو خوم لفرمانگی که خوم دستم پیه کردو و ویت دایره کم و نیلی پرسم سر بکی نهیش یکتن همت نکتابه که خوین مو قانونی بیامنه هیوه دارم همه شور بیتو بو سرجم شوینکانی که اوی گرنگ موضوعی محدکه اما حدی پنجون زور قصو باسی لسر کریم او کاتب و خومن لزان کو بین کمپین من بود روست کل لگل او هاوریان من بشی کن تاگو مروان کستا لیران پیش ایمش کومال گنج یمشار ایشی لسر کرو و دو ایمش کومال خلق ایشی لسر کرو مرحله مرحله ایمم مرحله یک چولان دویتی که علی که پیش قیم قامی پیانچون بود برزیان چولان دویتی ایشی لسر کردو اوی گرنگ لسر محدکه استا چیشی کردنوی محد منه بلام لدوی کردنوی محدکه کومل چیشا معنی بیم بی به جدی درسته کن شوین بو معنی خوند کار که پیوتری داخلی و سرماو گرمی پیانچون لبرچاو بیچیره بودجه لبرچاو بیچیره راست وی که که الان تی براسی بودجه حو میلیون مانگانه پیویسته بلام ام حو میلیونه بو نصری مانگانه تی بلام کوملش تی بو اداره دانی محدکه من بو خوم دو جار لرگه یاداشت و جاری چند که بود که 27 یانزه هتو بو باش محفیم تو جاری چند
نوزده تا یادی رابرنی پنجون فارک 2016 یاداشک من جاریشی کاوت و به ورز موسینگی که خود و به جاریشی کش لرگی کتابی رسمی و به نوی سنوری خزای پنجون یاداشک من لرگی پارزگی سلمانی و برس کرد و تا و به نوسینگی که خود و به ریسیان بلین یوی هایونتی سردانی سنوری خزا کمان که اوی بای مگرنگ با کمال پروش من هیل نو سنوری شاروانی نزی که 12 میلیارد دینار بگر بخریت و پروش کاربا من هی که 24 دی بویرانه چشوا اممان بو گر خنو کومل پروژه کمن هه که هیوا دارین به گرب خریته که زرا پرسیار زول نو بازار کری یعنی پرستوی نو بازار گرب کری به کوتی ولام بیتو من چا پرسیار کماوا مل پیژه شتیکم بینه چې چشی خولو خاشاکه کمن دز بکار من دو سال بو گرفت یو من هبو محطی شی ثانوی دانین لسنوری قزای کنچو نه او شهروانی بو خو شاید لسر وسه الحمد لله ما توانی من حليب کن بلان که شی ویم حتی سان نوی کسی ساق نکرده و تو ایشی وادارین آویش بکری تو ایشی لسر کن موضوع تجاوزات به دوستی در هموی باز کم اما تجاوزات لانو دو کلم شاره کرده ول سرق عیش شاروانی ول سر سخری ول سر زوی زراعی بداخ و اجراءات نکرده يعني كم تازو نعلم هر نكرا و دانه دانه اجراءات كرا و ريكار رياسي جيرا و تبر بلا من بخوم دز بكار ملده 5 2015 و حتى يستا او كسا برپرسي حزبو بي برپرسي سربازي بو بي برپرسي اداري بو بي برپرسي مدني بو بي وكو مسئولي فرمانگيك حولاتي شياسي بو بي دولمن بو بي هر کسي بو بي اوی تجاوزی کرد بیو گیانده بیتی انا قایم خامید رکاری اسایی من برام برگردو تبر بلام ایم یش چشمان هیل تجاوزاتا خلق هی قطعی شاروانی لم شاره دا جیر کردو و بچن قطعی کردو تی با باغ اجراعاتی لگلا نکرا و سالی نوکان دست بو اما بی الکاک بو اود نکردو لمش حقی پی هاولاتی که بلام بو سخری لکولا من داوام کردو لگل زراعی پینجون و سلیمان شخص من کردو حق شوین سخری کن بدری با جوتیاران بوی سوزی کن بلام لبران بر اما هندی مثلا رین مایی هبی کم حولاتی پابن که بوی بر همی که حکومتی هرم یام سیاستی وزارتی کشتکالی بوی بازار ببوشینه تا نو بازار من بو خومن لیشن من با پیچه ناوه ایش من لسر کردو بلا من با خوم قد لگلوانی مو خلقی لناو بازاره چون که تیاتی ما مستای مکتبه تیاتی در شوی زن کویا شهاده هی تیاتی مثلا کش مالو منالی لسر عربانی که دینا راست بی تنظیمه لگل تانم رخنه که جدیه لسر سنوری خزایی پینجون من هم شهروانی هم فرمانگ برای برایتی مروری پینجونم راست بردو هم با شفای هم با کتابی رسمی که به اجراعاتی خوان کن شهروانی به پرسل لدوکانه کن لگل او زیادرانی دوکانه کن کردوانه و مروریش به پرسل سیاره کن بلان یک چشی که همانه لمات اویا گراج منیه من لناو پازاره که سیاره که چه گرپانی پرچین که اوتومبیل منیه بلان هیوادارین بودجه 33 ملیون دیناره دوامان کرده و با من ترخان کرده چون که جولاندنی کسابتی خلچیه به دیل تبه با کسابتا که باز لگنج بکین او که حیز بکن دالین گنج داینامویه گنج پرل لطوانه تا چند لم قضایه سود لطوانه کنی گنج بیره و گر بکرید با کلتی والان بیتوه من بو خوم باز بکم اما پروژه به جای اسکردنی سنوری قضایی پینجوانه ما اگر جاران با کمپانی زبلاح به چندین میلیون دولار ایان کرد بلا میمه لرگی گنجانی سنوری قضا کمانو بوی بی سلمینین اوانی که گندالی کن هر مروفن بلا موانی شی که چای سازی کن و توان ولاد پیشخن هر مروفن اما لرگی گنجانی سنوری قضا کمانو او سیستم من براستی لوی که پیان وابونه کرد کرد مانع عملی و ایش من لسر کرد تنها او گنجانه بون که لدائره کانا بیرول بون بوچی هات ندر و ایشی کان پیس بیرا توانیان زور بباشی چه بچه که اینکواتا گنجکان من گنجی زور بتوانان بلام دیاری کردنی رول و پیدانی رول بوی مثلا گنج چیپ که لخو چیپ که ایلا بی ارچیشی بو دیاری که بوی بزاین چه بچه که امنا که زارا منالان مدالالم نوشه دا زور پشگی خراون انشی تانی با مدالان اتاروی چی هم بکن گیره و چی هم بیولین لراستی منالان زور پشگی خراون صد و صد و گلوان چون که اما نشاری جیاری من هیلم قضا و نه بخشی رنگین و جوان من هی که منالان رو تیب کن بخشی که من هبو لپشی هیکلک بازاری هیکلک بلان بداخو ببی با حکمی بود جنیه اویش وستاوا اما یک کشه لپینجون که حق لبرچاو بشیری امیه پینجون نوچه ایشی سنوری اما زور دوامن لکمپانیا کن کردوا هم
هم لوی بین سیرانگا کن ایشی لسر بکن و هم بین لوی ایشی لناو گشت و گزار و او شوین آنها بکن بداخوا نتوان بین پیش او چون که سنوری پین چون نوچه ایشی سنوری سرمایه دار نتوانی ریسک به سرمایه که او بکو نخت یک حضاریان هی لسنوری خصایی پین چون او ترید ارخنی لسر او هی که نرمن لکارکاتانا نرمی که زورن ویرن و چی تن هی بو دانشوانی خزای پنجون بلام زور بکردی ولی هر دو پرسیار کم بیتو زور زور بکردی لراسی اداره بی نرم بیت اما لجبه هانی نبی شرکم اداره کسی مخالف فکر بی به قانون معامله ای لگال که قانونیش نه لخالق تو رب و عزت نفسی خالق لبین بره قانون پی طلای هر کسی مخالف فکر و کمرو فی احترامی بگر بلام و قانون معامله ای لگال که اجراتی لگال که لبر و نرمی اما لخورانی نرمی اما اوی همش یک من لبر تاو گرتو کسیت دایره که منو یام برایت و یام کسوکاری تو قد من بو خوم اجازه به کس نام بی احترامی به کسوکارم که ای خلک اجازه و نه بی احترامی به کسوکاری که لبر ام نرمیه لو هاتوه کبراسی مرو و کومرو بی احترامی بجیره بلام کارکانی کنا قانونیه ابي کنا قانونی معامله ل غلط کرد کاک زنه ما پیش د سپیکی برنامه که تورک مندنه بو که بابلین ما ل گل کاک زنه قائم قائم قزای پنجون مقابله گن دانشتی کن زوربه حالاتی کن دستخوشیان نرده بو با جنابه دو بشکشیان بس یعن دهاتی مرزی باشپاک کر او بو که ولام دانه و چی ته بو حالاتی یعنی خزای پینجوین بلام زور زور بکردی من وکو کسی که لپین جون دانیشم و حتی او روشی تمن باقی بیدم یو لسنوری قضا کردم لبر وی نامی و کاری بکم عیبه بین مصر شانی شارکم بلام اوی دو سال و چند سی مانگه لسنوریم قضا کارم کردو و خیانتم به خلکی شارکم نکردو و یک ایشی ناقانونی نکردو لسنوری قضا که تکلیفه که مسئول بو به هر کسی بو به هموش تکم به قانون جیبه جی کردو هم قانون بو نجاری وای کردو هندی کز لینی گران بو من همو سیکل شوکار رازنیه بلان بلین یان پی ام اویل توانه د صلات ما به خلکی قضا کما کم لم دو سال و سیمانگا نزدیک 75 میلیون دینار مان له کمپانی او خلکی دولمن بو کو کردو ته بو اداره دانی این دایره کان او به شکل فرمانګی کاربا تندرستی زربې دایره کان ام کومک مان کردون به نمونه مثلا محطی کاربا که کارمند دینه بو ابو کاربا هم شارک شایت ولری مثلا سرمایه دار کو شش مان وقت او کارمند دی بو ګرتوین و با شهروانی و با فرمانگی کاره بازور بی فرمانگی کن لرگی و خلق خیر و منانو مبستم اویا که بودجنی نوستاوین حولی بردوام من ها و بوی بتوین خزمت بم شهرم زور باش که اگزنه سپاس با جنابت سپاس بوی باش ارکتان کشا زور زو سپاس برای زن تا برنامه ایکی تیرو بیگشت و ایکی تیر رزی محمد کمال و تایو هاو کارانم قلو فرمون که تگیشات خواهتان لگم